بە پێی دواییندا تای بەڕێوبەرەتی گشتی ئاو ئاوەڕۆکانی هەرێم داهات یەک ساڵی ئەو بەڕێوبەرەتیە 32 ملیار دینار بووە. بەڕێوبەرەتی گشتی ئاو ئاوەڕۆکانی هەرێم ئامار و داتاکانی ساڵی 2018یان بڵاو کردەوە کە تیایدا کار لەسەر 800 پرۆژە کراوە لە سنووری پارێزگاکانی هەریەکە لە هەولێر و دهۆک بری 56 ملیۆن دۆلار بۆ خرج کراوە کەچی لە سنووری هەریەکە لە پارێزگاکانی سلێمانی و هەلەبجەش تەنیا 7 ملیۆن دۆلار بۆ پرۆژەکانی ئەو سنوورە خرج کراوە. داهات یەک ساڵی ئاو ئاوەڕۆکان لە هەرێمی کوردستانیش 32 ملیار دینار بووە، ساڵانەش بڕی 637 ملیۆن مەتر سێجا ئاو بەرهەم دەهێنرێت. نزیکەی 350 لیتر ئاو دابین دەکەین بۆ هەر هاوڵاتیەک. بەش ئەوە وەکو شێوە بە یەکسانی دابەش نەکراوە، چکۆ بەمە مجموعەکەمان وەرگرتی و دابەشمان کردووە. ڕەنگە لە هەندێک شوێنە تا شوێنێک جیاوازی هەبی، ڕەنگە لە هەندێک شوێن 500 لیتری هەبیتن، بەس لە شوێنی تر 150 لیتری هەبی یاخود کمتری تری هەبیتن. ساڵی 2018 100 بیری نوێمان لێداوە ئێمە. تۆری ئاو بە هەمان شێوە کە شار گەورە دەبیتن پێویستی بە تۆری نوێ ئاو هەیە 300 کیلۆمەتر بۆری، واتە 300 هزار مەتر تۆری ئاومان داناوە. سەبارەت بە دانانی پێوەری ئاوی ماڵان بەڕێوەبەری گشتی ئاو ئاوەڕۆکان وتی لە ماوەکانی ڕابردوو 600 هزار پێوەر دانراوە لە سەرەتای ئەم ساڵیش دەست دەکەن بە دانانی سەرجەم پێوەرەکان. وتیشی تا کۆتایی ساڵی 2019 و دەستپێکی ساڵی 2020 یەک ملیۆن و سەد هەزار پێوەری ئاوی ماڵان دادنرێت لە سەرجەم شار و دیهاتەکان. هاوڵاتی ئەوەی ڕێگە پێدراوە مانگانە هەر ماڵێک هەتا 30 مەتر سێجا ئەوە بە جێرەی ستاندەراتی عالەمیە، ڕەنگە پارەکەی زۆر بۆ نایەتەوە. بەڵام ئەوەی ئێمە تێبینیمان کردیە جگە لەو 30 مەتر سێجایی کە هاوڵاتی سەرفی دەکا هاوڵاتی سەرفی دەکاتن، ڕەنگە 30 مەتر سێجاشی هەیە حەدیقەی پێ ئاو دەدا، ڕەنگە چەند مەتر سێجایەکی دیتی هەیە لەسەد تەوافێ لەسەد تانچەکەی دەڕژێ، کەواتە هەردووچیان کۆ بکە ئێوە نزیکەی دەکە 70 مەتر سێجا. 70 مەتر سێجا مەتر سێجای لەسەد 2000ە، چونکە کاتی لە 60 مەتر سێجا زیاتر دەبێ بڕی پارەی کە تەرخان کراوە لەو ئەو مەتر سێجایە زیاد دەبی. لە کۆی گشتی بودجەی خەرجکراو بۆ پرۆژەکانی ساڵی 2018 69 ملیۆن دۆلار بووە، بۆ پێ 2 ملیۆن دۆلار بۆ پرۆژەی ئاوی دەربەنی خان و 16 ملیۆن دۆلار بۆ گوندەکانی دەڤەری بارزان و 5 ملیۆن دۆلار بۆ پرۆژەی ئاوی ئاکرێ و 5 ملیۆن دۆلاری تریش بۆ پرۆژەی ئاوی دووکان بووە. 12 ملیۆن دۆلار بۆ پرۆژەی فراوانکردنی ئاوی هەولێر و 20 ملیۆن دۆلار بۆ پرۆژەی ئاوی فایدە لە دهۆک بووە و 3 ملیۆنیش بۆ ئاوی ڕەواندز بووە. ساڵ حەرکی کێنن هەولێر.